حکومەتی هەرێم دەستی گرتووە بەسەر موچەی فەرمانبەرانی مەدەنیدا و دابەشی ناکات. ئەو پارەی کە بەغدا بۆ موچەی مانگی پێنج ناردی بەرپرسانی هەرێمدایان بچی. حکومەتی هەرێمی کوردستان دەستی گرتووە بەسەر موچەی مانگی پێنجی فەرمانبەرانی مەدەنیدا و دابەشی ناکات. ئەوەش لە کاتێکدایە کە لە ناوەڕاستی هەفتەی ڕابردوو بەغدا موچەکەی ناردووە. فەرمانبەرانی هەرێم چەند ڕۆژێکە چاوەڕێی وەزارەتی دارایی هەرێمن بۆ ڕاگەیاندنی لیستی موچەی مانگی پێنج. بەڵام تا ئەمڕۆ دووشەمە هیچ لیستێک ڕانەگەیەندراوە و ئەوەش دڵڕاوکێ و نیگەرانی لە ناو موچەخۆراندا دروست کردووە. بە گوێرەی زانیاریەکانی مایک ئەو موچەی کە بەغدا بۆ موچەی مانگی پێنجی موچەخۆرانی هەرێم ناردوێتی بە بڕیاری مەسرور بارزانی و قوبا تەڵەبانی بەسەر هێزە ئەمنیەکاندا دابەش دەکرێت و ئەمڕۆش دەستکراوە بە دابەشکردنی. واتە موچەی مانگی پێنجی فەرمانبەرانی مەدەنی هەرێم دانراوە بۆ موچەی مانگی چواری هێزە ئەمنیەکان کە بریتین لە زێرەوانی پۆلیسی نەوت و گاز و هەندێک دەستگەی ئەمنی دیکەی سەرباپارتی ویکێتی. وەزارەتی دارایی هەرێم بەنیازە کە ئەو پارەی کە بەغدا بۆ موچەی مانگی چواری هێزە ئەمنیەکان دەینێرێت بیداد بە موچەخۆرانی مەدەنی، بەوەش ئەگەری زۆرە بەشێک لە فەرمانبەران موچەکانیان بکەوێتە دوای جەژنی قوربان.